سلام و تماشوان نیجا امدی سهات نخزمت و بو رومال برنامه خیاد تایبتی در حق شانو احل بجارتنا رژیما کمارا اسلامی از لخزمت تا رزدار ما حسن واجی کادر سیاسی حزب دموکرات دمکو لستدیو تشیفی نایو و ام امه هنده که باس زانیاری انصرت بری و چون شانوی احل او و پیلان احل بکن و هر وسا امه باس وان شرین روانی شرین کو به قول گله از دبینی نرم بکن و هر وسا باسی هندی بکن کو اره گلو خلک که دنگ ده نو نوینره که مورد پسند آخواد را مجلسی او نو چه کاره او ده چه بو خلکی بکن سلام ما مست تو بخیر بی جو سلام من ما مست باس خبرین کو که حتی نها نه دستی ولی در حق چوانی بره و و چون و و کمار اسلامی چه هیه؟ تا به خوشی و بنککانی دنگدن چۆلن یارە خەڵکیکیکەم هیاری خۆیان دەچن بەڵام ئەوەی کە هەواڵەکان دیڵن تا ئێستا ئەوەیە کە کۆمەڵک چەکداری ڕژیم دە سو پەیەوەندەکانی خۆیان بی ئەوەی قەرباەکەن شلووخەن بخۆیان دەچن بە ماشەی ڕادەستن خەڵکی چیکە دەنگیشیانداوە بەڵام بەعممدی دێن و دەچن کە ئەوە بە چاوی خەڵکەوە نیشان بدەن کە خەڵچێک بەشدار دەبێت حتا هەیە بە زۆری بە ماشی خۆیان دەچن بە دوی خەڵکدا تتەلەفۆ دەکەن لە دووی باز خەکێک دەچنددان هێنن تا ئێستا ئەوەمان پێداڵەکە خەڵک ایرادەی هەیە بەشداری نەکە خەڵک بڕیاری خۆی داوە بەڵام زیاد جماعتی چش هەررهن بە جۆرەیا قەرزداریان کە دونییا ترساند دوێنن بە دویان دەستن تەلفۆنیان بۆ دەکەن بەڵام تا ئێستا ئەوەی ئەمەدەی بینین لە هەموو شارەکان بنکەکانی دەنگدان تققیریبا دەکری بڵین چۆل. مو مستګلګ جاران کومر اسلامي ل قوناخین بوها د و کو حساس بوها په حساس ځانه هندګ جارا شر رواني چي دیګه او شرانه شر نرم ته په چ اوه کې کومر اسلامي چ پلانونه کوي چې بو چیکرنه و دغدغو خلکی بو چیکرنه شر رواني د نو خلکی دو به کار تینه بس شر شر خو راهندکان کې تاسو د کی سره هندي شره شر سەخەت هەیە شەڕی نەرم هەیە شەری بریت هەیە. دیرە شەڕی سەخت بەو چەک و چۆل و تەقەرزیین و ئەوانەکە مێستا شەڕی فیزیکی دەکرێت. شەڕی نەرم بتر تەولید محتەوایە خۆیان شت بررهەمدێنن یا کەلکژۆ وەرگتن لە ڕووداوێک کە ڕووی داوە بە جۆرێک سییردانێن لەستەر دەرونی خەڵک دەرونی خەڵک بڕوخێنن یا بە درۆ دەرونی خەڵچێکی خوۆیان، ئاستی بەرزکننەوە کە شەری ئەوانی تری پێ بکەن و ساڵست کەڵ چندی وەربگرن. دوای هەموو شتێک لە شەڕی نمدا ڕای گشتی چۆن شکل بدەن چۆن ئاراستە دروست بکەن، ئەوە شڕی نەرمە. شارڕی هبرbridی جووا تا کەڵک لە هەردووچیان. نستا کۆماری ئسلامی لە چەند ڕۆژدەوە پێشەوە، شەرشی هیبریدی بۆەوە دەست پێ کردو کە خاڵی پشکینەکانی زیادکردون لە هەموو جادەکان کە دەڕاتدا شارەکان یا دەستەجێت لە شارەکان. ماوە ماوە کە دەڕواتەمیی جادەیداناەوە نوێستاویێ بۆ متتەنااحی و پاراستنی شەقام و جااددا سەرچەکانن هێز نیشان دەدا دێ دەڕوا کە جۆرێک خەڵک پتررسێنێ مانۆڕی لە سەردەدا لەلایەک شڕەکەی سەختە گررتنی خەڵکێک ئازارانی خەلکێک هەرشە لە خەڵکێک لەولا شەوە خۆی چون بە مەبەستێک کەترستانانی خەڵککە تۆقانی خەلکە ئەو بەشی یا قەعەت بۆ دروستکردنیە خۆڵدە چاوکردنی گەۆشت نەرمە تەریبی ئەو دودانانە دەبێت بە شەکی هییدنی شەوی سەخت وەررمم. کۆمان یسلامی خەڵک لە هەوان وەردەگرێتوە لە ڕاستیدا دیهوێ خەڵک واتێ بگەێنەیە کە ئەم گۆ بەشدار بنییا بەشدار نە بناره نیە، خەڵک تووشی بێهیوایی بکە یا خەڵکێک پرستێنێ بڵگە بەشدار نەبنشتێک ڕوودەدا ئەو شڕی زۆر بەچڕی دەست پێ کردووە. مامۆستا لە هەر دەحاقوی شڕێ کۆ ڕێژما کۆمەرە ئەسلامی ئاومم پیلانانە بەکار دینا. ل و اورمیه دا ام دبینن ل دو روز در باز بوده شرق دنوفر شری هر آواکو احساسات بزواندنا کردان و آذربایجان هم بر هود به بکار اینایه مثلا کسی که وقتی نویی ملا جنایت کار دید دبیجه او خالی خالیا, خالیا میه بو अवे کو رنگه مورې کومره اسلامي به رنگه کومره اسلامي ګوتې بو अवे کې کردزې د ډټر بکشه سر صندوق دنګداني هر بهجه کردې را میوانن کردې را خاکاوننه او نه تشهادبيني براستي ارګلو شرع کرد او عجمه لوي مان شاری کورد و عجەم نیە، بەڵام کماری اسلامی زۆر بە بێڕحی خەریکە کەلک لەبە وەردەگرە من پێم پۆشەوە ڕوو بە تورکەکان بڵم کە کۆماری ئسلامی دۆستی توورکی نییە ڕاستە خەڵچی زۆرییان ننسەرای شۆشەوە هەڵ خەڵان پیانوا بۆ دەسەڵاتە دە سڵاتی خۆیانە بەڵام دیی هەموو شتێک بە ئاکام دەبی چااویلەکەی ئاکامەکەی چ بۆ کو زمانی تورک کولتوری تووررکی ینی ئەگەر تورک چاویان بکەنەوە ئەوە قوبول بکەن کە ئەو جێ ئێستا پێی دەگوتر، ئازربیزان و ئەو نیشتمانە نیشتمانێکی گەورەی کوردستانەوانشدا نیشت و نیشتمانن. دەبوو پترری ئستا شەڕ بکە لەسەروێک کە لە داهاتوودا زمانیان کولتورییان مێژویان چۆن پارزرا دەبێشت. دەڵات چۆن تیدا بەشدار دەبنەوەکو تاچێک. نەک بێن بە حیوهوی کۆماری ئیسلامی و بەهتو و تیوێ هەڵپڕن وکەون نەردەداوی ئەو شەڕان نەرمەبیێ رححمانەیەکە لە ناوەند دکرێت ئەو ناوەندە ناوەندێکەکە کە دەسەڵاتی ناوەندگرایکی چڕ، یەک زمان یەک ئاڵا یەک نەتەوەیە لە ڕاستیدا دوژمنی هەموونەتەوە کی ئێرانە دو ئەودە سەڵاتە دەسەاتش ئیۆلۆژیشیعر نەتەوەشی کردوتە بەانەیەک بۆ س کووت لە ڕاستی دا من شەڕێک بەنێوی شاری تورک و کوردنابینم بەڵام ئستفادر لە مشکی خەڵکانێک دەکرێ وەکو ئەوین ئەوەوەی حەسەنی کە باسی دەکرێ یا وەکو زەجانانی لە نەدا شار بەشار کە درۆی لە سەڵلماس لە خۆی لە ماکوۆی جازانەدا و کورد بەربژێرییان هەبێ ئەگەرزی بۆ مەفەرقینە کورد و تورکیاری بەمە هەوان هەر بە کوڕە و دەوڵەتە دەزانین ئەووانەی بەژیاندەکرد بە بەڵامبار صورتەت ئەوان پیان و وازیرە چی دکردن من بەڵام پێم ۆمی اسلامی لەو پیلنجێرە نویشیدا هەر سەر ناکەوێت ڕەنگە بۆ کاتێکی کورد، خەڵکیی کە ئاگاددار نییە. حالو زهک ډیریسبګه بلهم لسرنځم دا حتما سرناکې ببيګومان تاثیره وه امه مسته هر او نوی نرید کوخه کاندید گرنی یو کردانجی د او قساو کوره نوی حسانی استفادې لیدکن بوب زواندنه ور راکشان خلکی کې بولاینګری لخه بووي کو بین دنګ بینه اواناشي ما مسته او نوی نرانه لکه دما پروپاګاندا خدا له ستادین خدا کو كو خلکی کوم دکین ګلک قولو قرار را دادن اصلا نوی نر

اونو ناره چکاره له مجلسیدا حتی څه قصہ کوي دا روان قولو بلین کډدا به خلکی جیب جیب ک خلک دبي چنده شعر بکو بزانه او وطن بو پروپاګاندا ور رژیم دستي وکري هله به کړه حتی خلکی را بکشه ترې <applause> پم خوشاله بس پیښې وی ک لاخر لحظه ما جات پکې ک په شکل نوینره کډکان یا له بس لا بربجره کډکان اویش خلک له ور دګلن بڵند ئەوە شەڕ و چێشەیەکی نەتەوەە پێم خۆشە ئەو هێڵە ئەم نەبوووان دروزنەکە. ئەوانەی بربژێرن لە فیللتێرەکان گوزارراون و لە هێڵە کۆمەری ئسلامی دراون. هیچ لازم لە نێو خەڵە خۆ بکەن بە کەسین تاکی نیشتتیمان پەروەر و دڵ سۆس. ئەوانش ڕێک کوڕی کۆماری ئسلامی دەگەڵ بربژێرە غێرە کوردەکانی سفەرکننی، هەمویان لە شوێنێکەوە دەستیان بەسری دەهندراوە ئەوانش بەشێککن لەو شەڕە نەرمە. ئەوانش فێر کراون خەڵچەکەی بەشدار کراوە، پڵی دراوێ دەزانێت دەنگ نااهێنیتەوە، بەڵام ئامتیازێک پولێک وهدەیەکی پێدرراوە کە ئەویش ببی ئەو وەزعگەرمکە کەواتە هیچ فەرقیێننیێ بەر بژێرە کورد و تورک و فسو و عرا بولورلوورڕوو هەمووی هەر هەموویان خەرکن ئاو لە ئاشی کۆماارری اسلامی دەکەن. بەڵام ئەو بەشەی دیکە دەسەڵاتی ئێران لەسەر سێ چ و کوڵەدا زراوە دی دەسەڵاتی بەڕێوەەری کە وەک دەوڵە دەمەدەی ناسیین دەسەڵاتی چی یاسادانان کژ لە مەجلی شوڕایە، ودە سەڵاتی قەزایش. لە ڕاستیدا ئەندان پارلەمان نەدەوانێت بجە وەرگێ نەدەوانانی ئەاعتیبار وەرگێ ن دەوانێت کەس دامزرێنێ هەممووی درۆن و بۆ فریولانی خەڵچێکی کە لە باری بیلکردنەوە و ئاستی بەداخەوە لە خوارە. ڕاستە ئەندان پارلۆمانێک ئەو دەوڵەتە دەوڵەتێکی گەندەڵا وسیتە وسیتە کاری تێدایە، دەوڵەت چی ڕانتیە معمەلاتەن پشتی پردە دەتوانێت بۆ کۆمەڵێک لەو خەلکانی ک نوکەری خۆنی بە دەوری خۆی وەن کارێکی چووکە بکە ئەو بود جەوەی احتاعتباراتە بزۆ اعتباراتی میلیین بایسابسەاسەرین ئەو جێ ب جەەوە ئەتبارەت داددنێ دەوڵەتە. ئەندان پارلمان هیچ دەورێکی تیددا نیە بەڵام چوون دەوڵەتەکە دەوڵەتە چێ ڕانتییە سیستم سیستممی چی ڕانتیە هەم ێکڕ شەریکە زن وە زیرەکە دێ لەسەر ناوی هۆ ئەنددان پارللومانەی. تەواو دەکات ئەو دێ لەوێ خەڵک چەپڵی بۆریێ دەدەن کە هاات فلانە سەدەی لەدا فانە شوێنی کە دە شار تەخسیماتتی شووری چی بوێ داوە ئەوان وەک یاساگشتەکەی دەتوان بڵند لەو شوێنانەی چ جەماورێکی زۆرە لەەوەەندە نفری جەک دەبیب بێتە شار ڕێژێ جماورەکەی ئەوەندە بوو لە فلانە جێ بەوەندە ئەوانە یاساندا پرلمن درځین بلهم هیز اندن پرلمن یک ناتواني ځک کابه شر هیز اندن پرلمن یک ناتواني قطر بوځ یک بری هیز اندن پرلمن یک ناتواني خسته خانه یک دروست کړه هر اندن پرلمن نو کاره حته او بندي قانون اساسي حکومت اسلامي ه اجرائي بيګ نه اصلا زيبه ذکر دن کوي اندن پرلمن نه اندن پرلمن ياسا ده دي و ياسا کژمدي تونه هر اندن پرلمن نه اولي لکاتي بزووت نود جماوريكه ولا شورش جناده دو 2000 نمان دەچون واژوایان کردکە ئەو ناراازانە ئەوانە محریبن حوقمیان کوشتە ئەوە نیە دژی گەلی خوان و دژی ئەو خەلکیی دەنجی پێدابوون چون ئەوانە کردیان بە یاسا کە دەبی ئەوانە وەکو دوژمنیخوات چاوێنە بکەی و پکوژین خەڵک چۆن دەبی ئەوەی لەبییر پستەوە هەر بەشێک لەوانش ئێستا دوبارە خخوایان پاڵاو توە دووارە خلک دەسێت دنجیان پێدەدا بە بە بگوژەکانی ڕۆڵەکانیخواان خۆ کوشتن هەمووی ڕاستە خۆ نابێ. ئەوەی تفنگداوێت، خەریکە دەستوری ئەو ئەنددان پارلەمانە جێبەجەکە کە ئەو کردوێتە یاسان لە ڕاستیدا بگوژی ڕاستەخۆ ئەنددان پارلمانەکانم کە کردیان بە یاسا ئەو جار قازەکان ئەو جار پەت و سێدارە و جێبەجێکارەکان کەواتە خەڵک دەبی بەرچاوی ڕوونتر بکە ئەنددان پارلمان هیچ شتێکی جێبەجێکاری بەدەست نییەوە هیچ کاتێکی ژیااسشیان لە بەرەوەدی گەلو و نیشتمان نەداوە گەلک سپاس ماۆ تماشاوان این هجا امی بزانیاری زیده تر گرنه نه و لگل کرد کانال بمینن برنامه تایبتی و رومالا برنامه کرد کانال در حق <applause> شانوی هلبجارتنا رژیم کمارا اسلامی ایران و کردستانید